دەستپێکی وەرزی پاییز کۆتایی تەمەنی گوێزە. لەم وەرزەدا باخەوانەکان بەرهەمی ماندووبوونیان دەچنەوە. پیاوان لە بەرزایی دەرگوێزەکەوە گوێزەکان ئەوەرێن و ژنان لە خوارەوە بە وردی و بە سەرنجەوە کۆی دەکەنەوە. ئێرە گوندی جۆمەرەسیە لە بناری سوورێن. بەهۆی کەش و هەوا و ئاوی سازگارەوە خاوەن بەرهەمێکی زۆری گوێزە. بەهار ساڵح لەگەڵ خێزانەکەی هاتوون بۆ گوێزوەراندن و بۆ ژەمی بەیانی کولێرەی بە تەنور بۆ ئامادەکردوون تا ماندووبوونی کارەکەیان لەبیر بچێتەوە. ئاتوین گوێزەڕنی پیا بۆ خۆی لەسەر دارێ، ئێمەش چاوی چێشت و نانیان بۆ ئەکەین و ئیمڕۆ کولێرەی گرمیان بۆ ئەەکەین بیخۆن لە ماسۆ. چێشتیان بۆ لێنێم وەمجارە گوێزەکەش کە دای وەرێنن تاکیەکەم چێشت و نانیان بۆ گوشتیان بۆ برژێنین و قەدری فەتاح باز لە سەختی گوێزوەراندن دەکات و دەڵێت درەختەکان هەم سەختن و هەم چڕن. ئەمەش کارێکی پڕمەترسیە، بەڵام ساڵی یەکجارە و ئێمە چێژی لێ دەبینین و هەم وەک سەیرانێک دەیبینین. ئاوەکانمانە چنە سەر دار، دارەکانی زۆر سەخت و بەرز و نابارن، ئەوان ئەیوەرێن و ئێمەی چنینەوە و تر چێشت و شتیان بۆ حازرەکەین و چای و چێشت و هەموو شتێکیان بۆ حازرەکەین، لێلی ژاناچینەوە یارمەتیانەوەین و دایە وەرێنین و هەچێ لە بن پەلەو بێ و ئیتر بەخوا ناڕەحەتەی ئەم چەمە ئەرکی زۆرە و ترسناکە و زەلام تا ئەیوەرێنێ و یێتە خوارەوە وەڵا خەریکە زیڕێکیت. ئیتر لەخوا بەزیاوێ بەش خۆمانی ها پێوە باشی مە هەر گوێز و هەنارە و ساڵێ جارێکە و ترک و سەیرانی یەی نان و کورە گۆشتێ دوو سێ کەڕۆ گۆشتە برژێنین و استراحەتی بۆ ئەکەین و سەیران و خۆشەی. مهرەبان محەممەد دەڵێت ڕاستە ئەم کارە زیاتر بە پیاوان دەکرێت، بەڵام ژنانیش ڕۆڵی سەرەکیان هەیە و هاوکاریان دەکەین لە کۆکردنەوەی گوێزەکان و پاکردن و هەروەها خواردن ئامادەکردن و چالێنان. هەروەها دەڵێت گەرچی هیلاک دەبین، بەڵام ساڵی یەکجارە وەکو کۆبوونەوەیەکی خێزانی و بنەماڵیە بۆ ئێمە. ڕاستە ئیشەکە قورسە، بەڵام ئێمە چێژی لێ ئەبینی چکاکو لە ساڵێکا یەکجارە هەمجا کۆبوونەوەی خێزانی و هەم بنەماڵیژێ بە بنەماڵە کۆبینەوە زۆر خۆشە. ڕاستە ئەم ئیشە زیاتر بە پیاو ئەکرێ، بەڵام ئەگەر هاوکاری ژنیش نەبێ بۆ ئیشەکە قورستر ئەبێت. وە ژنانی هاوکاری پیاوان ئەکەن بە کۆکردنەوەی گوێز و بە خواردن دروستکردن کە ئەمەش کارێکە قورسە و کاتی زیاتریشی ئەوێت. گوێز یەکێکە لە پاییزەکان و سوودێکی زۆری هەیە بۆ بەرگری لە شوو بەهێزکردنی یادەوەری و نەخۆشی شەکرە. باخەوانەکانیش بەشێکی گوێزەکە دەفرۆشن و بەشێکی دەبەخشن و بەشێکی هەڵدەگرن بۆ زستان بۆ ژەمی بەیانی.